من ناوم خەنسا مەجید حەمەمرادە، دانیشتووی هەڵەبجەی شەهیدم. ئێستا دوکانێکی بچووکم هەیە لە نزیک شاری یاری هەڵەبجە، دەستە چاپ. لە سەرەتاوە من تقریبا لە 2014ەوە دەستم بە تەواوەتی کرد بە بەخێوکردنی گوڵ، گوڵی سروشتی لە ماڵەوە دەستم پێکرد، سەرەتا بە شێوازێکی ئۆنلاین. بەرە بەرە پەرەم بە کارەکەم یا و زیادم کرد و ئەلحەمدوللا کە توانیم بە سەرکەوتوویی تەواوی کەم. ئێستاش دوکانێکی بچووکم داناوە، بەدەر لە کاری گوڵفرۆشی، گوڵی دەستی بووک و تەخەڕوج و نەستەلە بۆ لەدایک بوون، یانی تایبەت بە بۆنەکان، بۆ لەدایک بوونەکان، بۆ مناسبەتەکان گوڵی سروشتی ڕازێنمەوە، ساری بووک، نەستەلە، نەستەلەش بۆ بۆنەکان. ئەو شتێک کە تۆ بتەوێت بۆ بۆنەیەکی تایبەت و بتەوێت بیڕازێنیتەوە لە مەسات، من بۆ دەڕازێنمەوە بە جوانترین شێوە. من کە خاوەن پێداویستی تایبەتم و کە ئافرەتم، قورسە بۆ ئافرەتی ئەو کارەیە بکات. الحمدلله من توانیومە گوڵەکان سروشتیەکان بێنم، تەنانەت توانیومە گوڵە جیاوازەکان بێنم. بۆ نمونە ئێستا قەفەزە سەدری ئەبلەخی، پێقازی ئەبلەخی، گوڵە ئەبلەخیەکان بە تایبەت ئەوانەن کە جیاوازن و هەم نرخەکانیان زۆر گرانە. ئێستا حالەن لەم مەشتلەی منە گوڵی تایە بای 400 هەزارە، یەک گوڵە بای 400 هەزارە. زۆر جار بێهیوا ئەبووم، بەڵام کە هاتمە ناو ئەم گوڵانەوە هەستێکم زۆر زۆر باش بووم کە هۆکاری باشبوونی من ئەم گوڵانە بێت. ئەم گوڵانە هەنێک کات لەوانەیە خەفەتی پێبیەن کە لە ناو ئەچن، چونکە بۆ من حەز و خولیای خۆمە، بەدەر لەوەی کە بژێوی ژیانم لەسەریەتی، حەز و خولیای خۆمە. من ڕۆژانە بەدەر لەوەی کە لێرە پارەی لە پەیداکەم یان بژێویم، هەوڵی چیە دەم زانیاریان لەسەر کۆکەمەوە، ئەم گوڵانە چۆن بەخێوەکرێ، هیچ وڵاتێکەوە لە کوێیان هێنم، ئایا ئەم گوڵە بۆ چ کەش و هەوایە گونجاوە. ئینجا گوڵەکانیش زۆر جار ئەبنە کاتێک کە کڕیارێک گێتە لاو سەرنج ڕاکێشێ، هەنێک قسە ئەکرێت. بۆ نمونە هەنێک گوڵمان هەیە، ئێستا ئەم گوڵەیە لە بەردەستمایە، ئەمە ئێستا هەنێک کەس وازانێ بەفری تایە. ئەم بەیانی هاتبوونە لامەوە ئەیانەوە بۆ بەفرێ کردووە، خۆی ڕاستی ئەمە بەفر نییە، لۆکەیە. هەنێک گوڵ هەیە بێ لە ناو لۆکەیا پەروەردە بکرێ. ئینجا زۆربەی ئەپرسێت ئەو گوڵانە بۆچی زوو لە ناواچن، بۆ لای ئێمە کەشوهەوای ئێمە نابێ. تۆ ناچی پرسیارکی لەو مەشتەلەی کەی کڕیان، ئەو کەسانەی کە گوڵیان هەیە ئەیفرۆشن هەدەفیان لەوە نییە کە زانیاریەکە بە تۆ بیەن. بۆیە بوونی زانیاری زۆر گرنگە بۆ گوڵ بەخێوکردن. زۆر دڵخۆشی کردووم، من ئاماژەم بەوەیە کە نەخۆش بووم و بەهۆی ئەم کارەمە الحمدلله هەست دەکەم هۆکارێکی یەکەم خوای گەورە سەبەبێک بوو بێت کە کردبێتی هۆی ئەوەی کە من نەخۆشیەکەم بەرەو باش بوون بچێت. دووهەم هۆکاریش گوڵەکان بێت بۆ من کە یەمەنا ئەم گوڵانە و هەر بەیانێک هەر جۆرە گوڵێک بینیت و یعنی من ئێستا بەلایەنی کەمەوە 500 جۆر گوڵ لێرە هەیە، هەر جۆرێک و ڕەنگێک و شێوازێک و بەخێوکردنی جیاواز. یعنی تۆ بەیانیان کەیتە لایەنەوە هەستێکی جیاوازی، ڕۆژێکی بینی گوڵەکانە هەریەکە و شێوازێکی خۆیانی، هەر جۆرە گوڵێکیان لێ دەرچووە. من لێرە شۆلم کەناڵی بەڕێزتانەوە ئاگاداری ئەو کەسانەی ئەەکەمەوە کە تەخەڕوجێکن، کە ئێستا ئەمساڵ لەوانەیە تەخەڕوج تێپەڕ بووبێ بۆ ساڵانی ئایندە، یان ئەوانەی کە زەواج ئەکەن دەسەڵاتیان نییە. من لێرەوە بەبێ بەرامبەر کەسێک بنێرن، تەنها بڵێ ئەو کەسێک دەسەڵاتی نییە، نامەوێ ناونیشانم بیاتێ، من بەبێ بەرامبەر ئامادەم کاری بۆ بکەم، هەر کارێ بە من بکرێ لە خزمەتیانە.